ئارامت هەبی برایەکەم، ئارامت هەبی. وەرە. لا حول ولا قوة الا بالله. فەرموو. یا اللە سلام علیکم. سلام و رحمة اللە. وەرە باشی دکتۆر؟ وەخێر بێن. چتان کردەوە مامە؟ وەڵا دکتۆر ئەوە فەحسەکان ئەوە ئەشعەکەش دەرچوو. بە تەماشەکی کەی ئیشاڵڵا. ئیشاڵڵا عیلاج دەکەین. مام بارە چۆنی؟ زۆر خراپم دکتۆر. خراپی؟ مێشکم تەقی. ئارامت هەبی براکەم ئارامت هەبی. ئای خوایە تۆ استغفراللە ئەو دەردە چ بوو خودایە لە بۆ من هات ئای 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 ئوف. سەرم تەقی برام. ئارامت هەبی. کورە دە تۆ لەو سەرەی من لێکەوە با ئیسراحەت کەم. وەڵا ڕاست دەکەی بەس ئارامت هەبیت هەموو نەخۆشیەک دەرمانی هەیە بەهرۆز. دکتۆر گیان جوابی فەحسەکان چیە دە پێمان بڵێ. یەک دەقە دانێن سەعادە بکە با نەتیجەکەیتان پێ دەڵێم ئێستا. مامە. بەڵێ دکتۆر. بە پێی نەتیجەی موختەبەرات و سۆنەر و ئەشەعە و هەموو فحوساتەکانتان بەڕاستی نەخۆشەکەتان هیچ کێشەیەکی تەندروستی نیە. تۆ بەڕاستیتە؟ بەڵێ. کورە دکتۆر کو کێشەم نیە کورە مێشکم تەقی ئەی هاوار. دکتۆر ئەوە ژیانی نەمایە بڕوات هەبیتن دختۆر نەما لەو شارەی ئەمە نەیبەینە کنی هەموان گۆتیان عیلاجی وەی لە کن جنابتان. ئەی مامە بەخێر بێن بەڵام ئێمە عیلاج بەڕاستی ئەوە نەتیجەی فەحسەکان هەمووی یەک نەتیجەی داوە لە هەموو موختەبەرەکان لە چەند موختەبەر کە کردووتانە یەک نەتیجەی داوە من ناتوانم هیچ عیلاجێکی بۆ دکتۆر بنووسم. با لێت نەشارمەوە ئەو برایەم الحمدللە وەزعی مادی زۆر زۆر باشە وەڵاهی ئەگە عیلاجی لە ئەوروپا هەیە ئامادەم لە سبەی ڕێڕا زووتر نیە لێی بەم بەس پێمان بڵێ عیلاجی وەی لە کێ هەیە. دکتۆر گیان هەرچەندە پارەشت پێویستە پێت دەدەین تەنها چارەسەرێکی هەبێ. ئەخر مەسەلەکە پارە نیە کە تو نەتیجەی فەحسەکانت پاکە نەخۆشەکەت هیچ کێشەیەکی تەندروستی نیە یەعنی بە بەلاش بۆ دەیبەی پارەی لێ خەرج دەکەن تێناگەم. ئەی چی بکەین بەڕای تۆ چی بکەین؟ وەڵاهی جەمیلە ون باب پێ باشە مادەمێ عیلاجی لەکن دکتۆرەکان نیە ئەمن دەرێم لێ بەمە کن مەلایەکی ئاینی با هەندەک دوعای لەسەر کا بەڵکو چادەبتەوە. کورە برام هەموو دکتۆرەکان ئاوها دەرێن کورە ئەم کونە خۆش نیمە واللە ئەم سەرم تەقی. بەهرۆز براکەم بزانە ئەمن چت پێ دەرێم برێ وایە دە هەستە با ئەی کورە خۆ برام ئەم درۆتان لەگە ناکەم واللە نەخۆشم ئەمن. براکەم ئەوەتە تەقریرەکان ئەشعەکان هەموو دەڵێ تو سەلامەتی باشە دکتۆر ماڵت ئاوا بی. بەخێر بێن سەلامەتیە ان شاء اللە. هەستە بەرێزی برام هەستە. ان شاء اللە باش دەبێ فەرموو. ان شاء اللە دەستەکانت خۆش بێ. سەرچاوەکان بەخێر بێن. ئای بابا. خوا حافیز. سەرچاوم خواتان لەگەڵ خوا حافیز. بڕۆ بڕۆ تێپەڕە بڕۆ جەمیلە دێ توش. یاخۆ بەخێر بێن. ماڵت ئاوا بی مامۆستا. مامۆستا. خودا عەفوت کە یا ربی. خودا خودای هەموو کەسەکە. ڕاستە. بەڕاستی نابی کەسێک ببیتە وەسیلە لە نێوانی خوا و عەبد. زۆر ڕاستە. هەموومان عەبدین. وایە. ئەمش عەبدێکی بەسیتم بێ دەسەڵاتم. ڕاستە. تکایە کە دوعات کرد بەخۆت دوعای بکە و بەخۆشت لە خوای گەورە بپاڕێوە. مامۆستا خودا سەلامەت کا ئەو قسانەی ئەتوو کە دەیکەی هەمووی ڕاستە لەسەر سەر و سەر چاوی خۆمانی دادەنێین بەس ئەمە لۆی نەهاتینە تو دوعای لۆ بکەی ئەمە لۆی هاتینە قورئانی لەسەر براکەم بخینی بەڵکو ئەو خیندنی قورئانەی دەبتە هۆکارەک دەبتە عیلاجەک دەبتە شیفایەک لەبۆ ئەو برایە. آمنت باللە بەڵام ئەگەر پرسیارێک بکەم عاجز نابن؟ نا نا مامۆستا ئەتوو هەر پرسیارێکی بکەی بە چاوان. خوایە ڕازی بی یاڕەبی. ئەنگۆ خیندەوارەتان هەیە؟ بەرێ وەڵاهی بەرێ هەیتمان کونیتمان مامۆستا. بەداخەوە حەیف. خیندەوارتان هەیە نازانم قورئانی بخیندنەوە. مامۆستا مرۆڤی وەک ئێمەمانان ئیمانمان ئەوەندە زەعیفە بەس لە کاتی لێقەومانا قورعان و خوامان بەبیر دێتەوە. بەداخەوە خوا هیدایەتتان دا یاڕەبی. پێشتر خێر و خێراتێکی زۆرمان لۆ کردبوو، بەڵام بێ سوود بوو. ڕۆژ بە ڕۆژ بەهرۆز ئازاری زیاتر دەبوو. ئێستا لای ئەو مامۆستا بەڕێزەین، بزانین چ ڕێگایەکی باشمان پیشان دەدات. لە کۆتاییدا مامۆستا ڕازی بوو قورئانی پیرۆزی بەسەردا بخوێنێت. لا یکلف اللە نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا. ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرین صدق اللە العظیم. یا عظیم یا خوا خێرت کریم. بنوسی مامۆستا. خوا جزای خێرت داتەوە مامۆستا. ان شاء اللە دەبتە شفایەکی ان شاء اللە ان شاء اللە. آمین مامۆستا آمین. ان شاء اللە. خوا شفا بدا یا ربی.